کەمەکەشمان تەندروستیە. باسی دڵی مناڵانەکەین گرفتێک هەیە هەندێک جار لە نەخۆشخانەی مناڵان بەر گوێمانەکەوێ ئەڵێن منداڵێک هەیە بۆ نمونە دڵی کونە ئا ئەمە لەنێو مناڵا یەکێک لەو بابەتانەیە کاتێک باسی نەخۆشیەکانی دڵ ئەکرێت ئا ئەمە زۆر بەر گوێمانەکەوێ لەلای خۆمان بەداخەوە جا ئێمە لە تەوەری یەکەمی بەرنامەکەی ئەمڕۆمان بە شێوە گشتیەکەی لەسەر گرفت و نەخۆشیەکانی دڵ لە مناڵان زیاتر گفتوگۆ کەین لەگەڵ میوانی بەڕێزی بەرنامەکەمان بەڕێز دکتۆر کۆیار زاهیر بەڕێوەبەری نەخۆشخانەی منداڵان کە بەڕێزیان لەسەر ئەم بابەتە زانیاری زیاترمان پێشکەش ئەکەن و چەندێک گرنگە سەرکۆ ئەگەر مناڵێک خوا نەخواستە نەخۆشی دڵی بوو هەم دایک و باوکی بزانن چۆن ئاگایان لێ بێ هەم هەندێک ڕێنماییە مناڵەکە تێبگەیەنن کە ئاگای لە خۆی بێ. فەرموو دکتۆر کۆیار چاوەڕێی بەڕێزت ئەکەین. فەرموو لە سەرمان. چۆنی دکتۆر گیان یاخوا بەخێر بێی بەیانی باش باشی بەڕێزت سەرچاو. سڵاوتان لێ بێ. هەر لە ناوەڕاست لە ناوەڕاستە گۆشەکە بەس خۆرەکە نەبێ خۆر خۆر لێو نایە لە لە پێشەوە خۆر لێت نایە دکتۆر تۆزێ لە دواوە خۆری خۆر لێت دایە. پایزە دوێنێ سەرکۆ قسەی جوانێ کرد وتی ئەها کۆڵنج و شەکەتی ماسولکە و ئەمانەیە ڕێک وە ئا ئەو گرفتە بیا لە پشتم باشە بەس نەیا لە چاوم نا نایە نا خەمت نەبێ پیاوێتی لە چاوم لایەک ماوەی لێ هاتووە ئەی هاوار. چۆنن؟ هەر بەخێر بێی هەفتەیە دکتۆر گیان. نامورتاحتی کرد پێمان بڵێ دکتۆر ئیشەڵا ناگاتە لای چاوم دکتۆر گیان لەسەر نەخۆشی دڵ لە مناڵان ئەمانەوێت گفتوگۆ بکەین لەگەڵ بەڕێزت ئا ئەمە زۆر بەداخەوە کاتێک باسی نەخۆشی مناڵان ئەکرێت یان مناڵێک کە لەدایک بوو ئەڵێن دڵی کونە بە شێوە گشتەکەی بەڕێزت پێمان بڵێ نەخۆشیەکانی دڵی مناڵان کامەیان کامانەیە و ئا ئەم کونبوونە ئەکەوێتە کوێی ئەم نەخۆشیانەوە چ با بڵێن ڕادەیەک لە مناڵان لانەیە ئەم مەترسیان لەسەر بێ؟ وەڵا بە عام نەخۆشیەکانی دڵی مناڵان یانی دوو بەشە بەشێکیان نەخۆشی ئاڵۆزەکانە ینی ئەوەی کە شین بوونەوەیان هەیە ئەمانە کێشەکانیان هەر لە سەرتاوە قورسە هەر لە دایک بوونەوە بەڵێ ئەمانە خۆشببختانە کەمینەن بەشێکی زۆریشیان ئەوەیە کە لە بینی دوو گوێچکە لە دوو ژووری سەرەوەی پێوترێ لە بینی سکۆڵی خوارەوە دوو ژووری خوارەوەی پێوترێ بۆری زیایی دەرەوەی دڵە کە خۆی پێش لە دایک بوون ئەبێ هەبێ دابخرێ بەس ئەمێنێتەوە. باشە دکتۆر تەسک پێش بوونەوەی ئەوەی لە عەفوم دایک کەیت بێت. تەسک بوونەوەی زمانەکان زمانەی شاخوێنبەر و زمانەی بۆری سییەکان ئەمانە زیاتر ئەوانەن کە باون یانی زۆر ئەبینرێت. باش. باشە ئێمە کە باسی منداڵ ئەکەین سەرەتا لە سکی دایکیەتی لە ماوەی ئەو چەند مانگەی کە ئێوە بەڕێزتان ئیتر پێویست بە پشکنین ئەکا ئەم کۆمەڵە گرفتە بە تایبەتی دڵی مناڵ کونە کە بەڕێزتان زۆر خۆتان وردن لەو بوارەشا لە پشکنینا دەرەکەوێت یان لە دوای لە دایک بوونەوە ئەم مناڵە دەستنیشان ئەکرێت کە دڵی کونە یاخود نا؟ بەشێکیان دەرەکەوێت بەشێکیان نەک هەموویان ئەوەی کە لە ئامێری سۆنەری ئەعتیادی دەرناکەوێت لەوانەیە ئێمە زۆر خەڵک ڕووبەڕوومان ئەبێتەوە ئەڵێ من چەند سۆنەرم کردووە دەرنەکەوتووە ئەمەیان جیاوازە بێ سۆنەرەکە بکەی بۆ دڵی مناڵەکە بە تایبەتی پێوترێ fetal echo. ئەمە لە تەمەنێکی تایبەتایە؟ لە 18 هەفتە بەرەو سەر. لە 18 هەفتە. 18 هەفتەی دووگیانیەکە بەرەو سەرەوە ئەم پشکنینە ئەکرێت. بەڵام لەوە چێ لە سەرەتاوە لە سەرەتاوە هەندێک شت هەیە وازح نەبێ دەرنەکەوێت. لەوانەیە بۆیە دایمەن چوار هەفتە چوار هەفتە پێڵین متابەعە بکەرەوە لە دوای چوار هەفتە ئەیبینیتەوە هەم مناڵەکە گەورە ئەبێ و دڵەکەش لەگەڵیا گەورە بێت و وازحتر ئەبێت بەڵام ئەمە شەرت نییە هەموو نەخۆشیەکانی پێ دەستنیشان بکرێت کۆمەڵێک نەخۆشی هەیە ناتوانانی پێی دەستنیشان بکەیت ئەنی هەر خۆی سیفەتی نەخۆشیەکە خۆی وایە لەو کاتە دەرناکەوێ کاتێکە لە دایک بوونە دەرەکەوێ بەشێکیشیان بەڵێ ئەبینرێت ئەتوانی پێش ئەوەی کە مناڵەکە لەدایک بێت تەشخیسی پێ بکەیت بە تایبەتی ئەمە لە وڵاتانی دەرەوە زۆر ئیستیفادەی لێ کرێ چونکە ئەوان کاتێک وەکو لای خۆمان نییە بۆ نمونە پێویستی هەیە مناڵەکە کە لە دایک بوو پێشەوە بزانرێ و یەکسەر تیمێکی نەشتەرگەری بۆ حازرەکرێ لە هەفتەی یەکەما بێ نەشتەرگەریەکە بکە خۆی گرنگەکەی لەمایە ئەگینا خۆی ئەمە تۆ تەشخیسی پێ بکەیت لە وڵاتی خۆمانە هیچ بۆ هیچی بۆ ناکرێ مناڵەکە تا لە دایکە بێ بەڵام لە وڵاتانە هەندێک جار هەندێک شت هەیە ئێستا زۆر زۆر پێشکەوتووە پێش ئەوەی مناڵەکە لە دایک بێ لە ڕەحمی دایکیا هەندێک ئیشی بۆ ئەکرێت وەکو بە شێوەی نازور و ئەمانەیە بۆی ئەکرێت هەتاوەکو مناڵەکە لە خطورەتی ژیان ڕزگاریە بێت تایەتە دنیاوە پاشان تیمێکی بۆ حاضر کراوە لەوانەیە ئەو تیمە ئەڵێ با مناڵەکە لەم بۆ نمونە لە سلێمانی لەدایک نەبێ ئەو سەنتەرە بەس لە هەولێر هەیە لە بەغا هەیە لە بەسڕە هەیە ئەم لە دایک بوون ئەبێ ببرێتە ئەوێ وەی کە یەکسەر لە دایک بوو لە هەفتەی یەکەما شتەکانی بۆ بکرێت لە وڵاتان وایە بەداخەوە بەداخەوە دکتۆر جا ئێستا با بێینە سەر ئەم خاڵە هەندێک لەم گرفتانە لانەیە. لایەنە ڤراستیەکەی بێ ئەوە بەڕێزت ئەزانی هەندێکیان لەوانەیە بۆ نمونە هۆکاری دەرەکی بێت ئەوەی کە خۆپارێزیە بێت دایکێ تەنانەت من بیستومە دەرمانێک کە دایک بەکاری ئەهێنێ ئەتوانێ کار بکاتە سەر تەندروستی دڵی مناڵەکە ئەگە بەڕێزت باسی ئەم هۆکارانەمان بۆ بکەیت. وەکو ئاماژەو پێیا یەکەم هۆکارە بۆماوەییەکان پاشان هۆکارە دەرەکیەکان هۆکارە دەرەکیەکان چییە وەکو بەڕێزت ئاماژەت پێکرد کە زۆر گرنگە دەرمانە هەندێک کەس هەیە نازانێت کە دووگیانە کۆمەڵێک عیلاجی هەیە لەوانەیە عیلاجەکە درێژخایەن بێ نەیزانیوە پلانی دانەناوە بۆ دووگیانەکەی لەسەر دەرمانەکەی خۆی بەردەوام بێ یان چ دەرمانێک بۆ ئەو دەرمانانەی مەسەن ئەوانی بۆ گەشکە بەکارهێنرێت بۆ نەخۆشیە درێژخایەنەکانی وەکو شەکرە یان هەر خۆی نەخۆشی شەکرەی هەیە و باش کۆنترۆڵ نەکراوە ئەگەری توشبوونی نەخۆشیە زگماکیەکان زیاترە لەم دایکانەیە یان بەکارهێنانی تیشک ینی نازانێت دووگیانە ئەچێت کۆمەڵی فحوساتەکە لەوانە تیشکی تێکەوێت جا تیشکی ئەوەی ئێکسی پێوترێ لە CT scan بیا ئەشعەیەکی ئاسایی بێ بۆی هەیە زەرەری خۆی هەبێت تەنها بۆ دڵ نا بە تەنها لەوانەیە بۆ پەلەکان بۆ بەشەکانی تریش کێشەی هەبێت بەشێکی تریان پەیوەندی بە خواردنەوەی خواردنەوە و خواردنە وەکو خواردنەوەکان وەکو خواردنەوە کحولیەکان کە خۆشببختانە لای ئێمە ئەمە کەمە بەڵام دوور یانی هینیش نییە بڵین ئەوە نییە هەر نەبێت لە دایکانە لەگەڵ جگەرە جگەرە و vape و نێرگەلە ئەمە زۆر زۆر ئێستا کە خەریکە ئەبێ بە باو یانی خەریکە مۆدێلێکە لە ئافرەتانیش دەست پێکا بەڵام نازانن کە چەنێک زەرەری هەیە. لە پاڵ هەموو زەرەرەکانی بۆ دڵی مناڵەکە ئەمە لانێ گرفت دروست کات چەنێک دکتۆر؟ زەرەری بۆ دایکەکە خۆی هەیە لە ڕووی تەندروستیەوە بۆ مناڵەکەشی جا بۆ دڵ بێت یا بۆ دەرەوەی دڵ بێت دڵیش بەشێکە لەوانە زەرەری ئەبێت بۆیە ئەمانە ئەو هۆکارە دەرەکیانەن کە ئێمە باشە ئەویان پێ ئەم مناڵە کە لە دایکە بێ پزیشکی بەڕێزی وەکو ئێوە دەستنیشانی ئەکەن کە مناڵەی تر لە دوای پشکنینەکان دڵی کونە چی بۆ ئەکەن؟ وەکو باسم کردەوە ئەکەینەوە سەر پۆلێن کردنەکە لە جۆری شین بوونەوەکانە یا لە جۆری ئەوانەیە کە شین نابنەوە ئەگەر لە جۆری شین بوونەوە یانی چی دکتۆر؟ یانی مناڵەکە کە لە دایک ئەبێت کێشە ئاڵۆزەکانی دڵی هەیە لەوانەیە هەر دڵی بۆریەکانی بە عەکسەوە یانی ئەوەی کە لای گوێچکە لە لای سکۆڵەی چەپەوە دەرەچێ شاخوێنبەرە کە خوێنی ئۆکسجیناوی ئەیا بە لەش بۆ ئێمە پێچەوانەیە پێچەوانە بێتەوە لە لای ڕاستەوە دەرەچێ واتە تۆ خوێنێک کە لە لای ڕاستی سکۆڵەی ڕاست خوێنی کە گەڕێتەوە لەش ئۆکسجینی تیا نییە ئەمە پاڵ پاڵ پێوەنرێت ئەگەر شاخوێنبەر لێوە دەرچوو بێت کەواتە خوێنێکی کەم ئۆکسجیناوی ئەڕوا بۆ لەشت ئەو خوێنەشی کە ئۆکسجینی تایە کە لە لای چەپایە لە لای ڕاستەوە بۆری ئەچێتەوە بۆ بۆری سیەکان جارێکی تر کە پێویستی پێی نییە یەکسەر مناڵەکە دەرەکەوێت لە هەفتەی یەکەما شین بوونەوە دەرەکەوێت ئەمە نمونەیەکە لەوانە دانێکی ترمان هەیە تۆف ڕباعیە یا چوارینەی فالوتی پێوترێت فالوت بە ناوی ئەو کابرا پزیشکەکەوە کە دۆزیوێتەوە فەڕەنسیە چوار کێشەی هەیە چوار تۆف یانی tetralogy وا هێنراوە ئەویش بەشێکە لەوانە ئەویش ڕێژەی نەخۆشیەکە بەڵام خۆشبەختانە ئەمانە کەمترن لەوانەی کە کونە بچووکەکانن کە بە زۆری ئەمانە زۆرترە لە بینی دوو گوێچکەلەیا کونێکی بچکۆلەی هەیە و خۆی لەگەڵ تەمەنا گەورە ئەبێت پێڵین ئەیکەینە ژێر چاودێری ئەسڵەن دەرمانی ناوێ خۆی چاکە بێت و ئەمە زۆر باوە لە بینی سکۆڵەکانە کە هەر زۆر باوترە لەوانەیە کونەکە زۆر بچووک بێ حەجمەکەی بچووک بۆ مامناوەند بێ باشە ئەمانە هیچی نابێت بەڵام لە مامناوەند بەرەو سەرەوە بۆ گەورە بوو عیلاجی بۆ دانیت عیلاجی بۆ دانی بۆی نەک عیلاجەکە چاکی کا بۆی زەخت لەسەر دڵی دروست نەکا سست بوون ڕوونەیە لە تەمەنی دوو مانگی و سێ مانگییا مناڵەکە بەرەو هیلاک بوون نەڕوا هەتا ئەیگەیەنیتە تەمەنێکەوە کە دوایی قەرارە درێ ئایا بە قەستەرە داخرێ یا بە نەشت بە نەشتەرگەری دڵی کراوە بۆی داخرێ باشە دکتۆر کەمانەش دەرمانی چۆن ئاسانە. بۆ دانرێ و کاتێک ئەو مناڵە کۆرپەیە و بە شیری دایکی ئەخوا؟ چی بۆ دابنرێ؟ چۆن دەرمانی بۆ دانێن ئێوە؟ دەرمانەکان ئێستا بۆ نموونە ئەوەی کە هێتی بە پێی وەزنەکەی خۆی بەڵێ. چەند کیلۆیە بە پێی ئەوە بۆی دانرێ بەڵام ئێمە ئێستا لە سلێمانیا بە تایبەت لە سەیدەلیەکانا خۆشبەختانە دوو ڕێگایان هەیە دەرمانەکە تۆ یەک ملیگرامێ بوێ یەک ملیگرامەکە بۆ حازرەکەن ئەیکەن بە شێوەی powder ئەکرێتە ناو کەپسولێکەوە کرێتە ناو شیرەکەی. ئەمە هەموو ڕۆژێ پێی بدرێ دکتۆر؟ ڕۆژانە یا ڕۆژی دوو جار یا ڕۆژی سێ جار بەپێی توندی حاڵەتەکەی ئەتوانی ئەم دەرمانی بدرێت هەشە بە شێوەی شروب یانی حازرە چەند ملیگرامی ئەوێت لەوانەیە دە قەترەی بێ لەوانەیە یەک سیسی بێ ئەوەش ئەبێ وجودی هەیە. ئەم دەرمانە بەکار بهێنێ تا ئەو قۆناغەی کە ئیتر بڕیارە بالضبط. درێ نەشتەرگەری بۆ بکرێ یا بە بە قەستەرە یا بە قەستەرە؟ نەشتەرگەری بۆی چارەسەر بکرێ ئەمە بەشێکە بەشێکی باشیان لەمانە ناڵێم خۆیان داخرێن کە هیچیان ناوێ یانی ئێمە کە ئەڵێین دڵکونیەک هەیە خێزانەکان یەکسەر ئەترسن. دکتۆر ئەوەی کە خۆی دائەخرێت شانسە یان هەندێک هۆکار سروشتی ڕێنمای نەخۆشیەکە خۆی پابەند وایە بوونە؟ نا سروشتی نەخۆشیەکە خۆی وایە سروشتی ئەو کونە وایە حەجمەکەی بچووکە لە بەینی دوو گوێچکەلەکەیە لە بەینی سکۆڵەکانایە ئەم سکۆڵانە ئەچنەوە نزیکی یەکتری و ئەو کونە وەکو بڵێی داپۆشێت چونکە ماسولکەیە بەشێکیشی لە ئەوەی بەینی دوو ژووری سەرەوە یا دوو گوێچکەلەی پێوترێ نزیک ئەبێتەوە لە یەک و خۆی قەپاتەکاتەوە و پەردەیەک دروستەکاتەوە لەسەری کە ئەمانە زۆرن و خۆشبەختانە زۆربەی زۆریشیان بەبێ هیچ شتێک تەنها بە چاودێری ئەڵێن بڕۆ سێ مانگ جارێک شەش مانگ جارێک ئیکۆت بۆ ئەکەینەوە متابەعەی حەجمەکە ئەکەین پێشتر حەوت ملیم بووە سەیرەکەی ئەم جارە بۆ بە شەش ملیم پێنج ملیم هەتا گەورەتر بێ بەرەو باش بوون ئەڕوا لەگەڵ گەشەیا بەڵێ بەردەوام بەشێکی ئەبێت. تریان نا ڕێگە ناین لەگەڵ ئەوەی کە ئەو مجازەفەیە بکەین ئەویان نا چونکە گەر زەختی سیەکانی بەرز بووە هیچ شتێکی بۆ ناکرێ ئەبێ زووتر فریای کەوین ئەویش بەپێی حەجمەکەی وتم پزیشکەکان پزیشکە پسپۆڕەکە بڕیارەیە لەوانەیە بۆ نمونە ئەوانەی داونیان هەیە نەخۆشی داونیان هەیە کێشەکانی دڵیان لەوە چێ جۆرێکیان هەبێ ئاڵۆز بێ زەختی سیەکانیان زوو بەرزە بێتەوە لە چاو مناڵێکی ئاساییشا کە هەمان کێشەی هەبێ بۆیە یەکسەر ئەڵێین لە بەینی چوار بۆ شەش مانگیا بێ نەشتەرگەری بکرێ ئەگەر جۆرەکەی لەو جۆرانە بێ کە پێویستی بە نەشتەرگەری بە هەمان شێوە ئەگەر ئاساییەکان بن ئەڵێین متابعە و چاودێری. دکتۆر جیاوازی نیە لە نێوان کوڕ و کچا کە ڕێژەی زۆرتر کوڕان یان کچان توشی دڵ بەڵێ ڕێژەیەک هەیە مەسەلەن لە کوڕا هەندێکیان هەیە لە کوڕا زۆرترێکە زۆرترە. هەندێکیشیان هەیە کەمینەیەکن لە کچا زۆرترە بەس بە زۆری ئەگەر باسی کەین دوو بە یەک سێ بە یەک لە کوڕا زۆرترێکە لە کوڕا زۆرترە. هۆکارەکەی دیاری نەکراوە نازانرێ بۆ بۆچی لەمەیا زۆرترێکە بەڵام بە عام زۆربەیان ئەوەیە کە باسم کرد هەر ئەکەوێتەوە ژێر ئەو پۆلێنکاریەی کە باسم کرد لە شین بوونەوە و لە ئەوانەی کە ئێستا شین لە بوونەوە. نەخۆشخانەکانی خۆمانا ئێمە ئەم بابەتەی کە باسی ئەکەین ئەگەر هەبێت چۆن توان دایک و باوکان هۆشیاریان هەبێت لەسەری ڕێژەی زۆرە دڵکونی یان نا؟ بەشی خۆی هەیە یانی ناڵێین زۆر زۆرە ناشڵێین کەمە یانی توانین بڵێین بە حەدێکی مامناوەند لەبەرئەوەی هۆشیاری تەندروستی لای ئێمە تا ڕادەیەک باشترێکە بەڵام لەو خێزانانەی کە مەسەلەن ژمارەیان زۆرە بە تایبەتی لە ناوەڕاست و باشووری عێراقا یان لەو شوێنانەی کە بڵین دەرەوەی شارن تۆزێک ئەوەیان هەیە لەوە چێ ئەگەری زۆر زۆرتر بێ مەسەن خێزانێک هەیە دە مناڵی هەیە ئەگەری زۆرترێکە کە هەشە دوو مناڵی هیچ کێشەیەکی نییە هۆشیاری ینی هۆشیاری مهمە ئەگەر مناڵێک هەبوو پێشتر کێشەیەکی زگماکی دڵی هەبووبێ نابێ بێ پلان بڕیار بێ بۆ مناڵی دووەم ینی ئەبێ چۆن ئێستا لە تەلەسیمیا ئەوانەی کە تەلەسیمیان ئەگەر جۆرێکیان هەبێ کە با بڵێین ئەوەی کە مناڵێکیان هەیە و نەیان زانیوە و دایک و باوکەکە نەیان زانیوە ناکرێ بۆ مناڵی دووەم بە هەمان پلان بڕۆن و بەبێ پلان ینی پلان بن مناڵیان هەبێ لە زگماکیەکانی دڵیشا بێ ئەو بڕیارە بدرێ. کاتە هۆشدارە زۆر دکتۆر ئەبێ ئاگادار بی. باش دکتۆر بەڕێزت باست کرد وتت هەندێک لە حاڵەتەکان شین بوونەوەی تیایە بەڵێ. بەڵام هەندێک جار لەوانەیە بەو ڕادەیە قورس نەبێ نەخۆشیەکە بەڵام لەگەڵیشا مناڵەکە گرفتی دڵی هەبێ مناڵێکە لەوانەیە نەتوانێ زۆر باش خۆی باسی بارودۆخی تەندروستی بکا بڵێ ئەم گرفتەمە ئایا هەندێک نیشانە هەیە دایک و باوک ئەگەر بینی لە منداڵەکەیا بە جدی وەری بگرێ بۆ نمونە هەر بۆ پشکنینیش بێ بۆ دڵنیای سەردانێکی پزیشکی دڵ لە مناڵا بکا؟ بە دڵنیاییەوە یەکەم وەکو وتم شین بوونەوە لە لێو و لە زمانە باشە بە ڕادەی دووەم لە پەلەکانە لە پەلەکانیشا بۆی هەیە شین بوونەوە ڕووبا بەڵام زۆربەی زۆری ئەوانەی کە لە پەلەکانە شین بوونەوەیان هەیە دەست و قاچی شینە لێو و زمانی شین نییە و کێشەی دڵی نییە. ئەوە چیە؟ لەبەر چیە ئەوە دکتۆر؟ ئاساییە مەسەن هەندێک جار بەهۆی ئەوەی کە مولولە خوێنەکان لە سەرەتای هەفتەوە لەوانەیە تۆزێ دەستیان شین بێت و ئەوە بێت لەوانەیە هۆکارەکەش هۆکاری تر بێ پەیوەندی بە پەلەکان و بە دەمارەکانی خوێنەوە هەبێت ئەمە یانی پەیوەندی بە دڵەوە نەبێ بەڵام ئەگەر لە لێو و لە زمانا شین بوونەوە هەبوو ئەمە یانی ئەلارمێکە کە ئەو شین بوونەوەیە ڕێژەکەی زۆرە و یەکسەر ئەزانرێ بەشێکی تری پەیوەندی بە ئەوەیە کە مناڵەکان لە سەرەتای بە تایبەتی دوو مانگی یەکەم ئاڵێ مناڵەکەم زۆر باش شیر ناخوا هیلاکە بێ لە کاتی شیر خواردنە و عارەق زۆرەکە ناتوانێ مەسە من ئەم مناڵەی من خزمێکم هەیە بە دوو سەعات جارێ سێ چوار ڕەقەم شیرە خوا کێشیان بەیەکەوە لە دایک بوون ئەو سێ کیلۆ بووی منیش سێ کیلۆ بوو ئێستا ئەوەی ئەو تەمەنی سێ مانگە شەش کیلۆیە مناڵەکەی من سێ مانگە تەمەنی چوار کیلۆیە کێشی زیادی نەکردووە شیر باش ناخوا باشە هیلاک ئەبێ لە کاتی شیر خواردنە هەناسە توندی بۆ دروست ئەبێ یانی هەناسەی سەریعترە و عارەق زۆر ئەکاتەوە ئەمە لە مناڵی دوو مانگی یەکەمە ئەم نیشانانەیان زۆر لێ دەرەکەوێت بۆیە ئەم نیشانانە هەبوو زۆر گرنگە کە مناڵ یەکسەر. پشکنینی بۆ بکرێت و بیری لێ بکرێتەوە. بەشێکی تریشیان لەوانەیە نیشانەکانی زۆر بە وازحی بە چاو دیار نەبێ و خێزانەکە هیچ هەستی پێ ناکا و مناڵەکەشی باش گەشەکا. کاتێک ئەبرێتە لای پزیشکێکی پسپۆڕ بۆ checking ێکی شتێکی تر ئەڵێ check-up ەکەم بە ئامێری سەماعەکە گوێی لێ بێ سەوتێک لە دڵی هەیە لەوێوە ئەینێرێ بۆ ئێمە ئیکۆی بۆ بکەین بە ئامێری ئیکۆ پشکنینی بۆ بکەین دەرەکەوێت کە ئەمە کێشەی زگماکی دڵی هەیە یان نیەتی. باشە بابەتێکت باس کرد باسی خواردنت کرد دکتۆر خواردن چەند کاریگەری هەیە لەسەر ئەو دایکە کە چی خواردنێک بەکارێنێ و دواجار چی کاریگەری لەسەر کۆرپەکەی بەجێڵێ بابەتێکت باس کرد وتی ئەگەر خێزانێک دە مناڵی هەبێ ئەگەری هەیە مناڵێک توش بێ ئێستا ئەگەر بگەڕێینەوە بۆ ساڵانی ڕابردوو لەوانەیە ئەم پێشکەوتنەش نەبووبێ لەوانەیە ژنەکان بۆ نمونە دە مناڵیشیان هەبووبێ لەوانەشە زۆرینەشیان لە ماڵەوە لەدایک بووبێت و زۆر تەندروستیش بن و زۆر بێ کێشەش بن بەڵام شێوازی ژیان و خواردنیان تەندروست بووە یانی بە شێوازی خواردنی خواردنی خۆماڵی و ئەم خواردنە قوتووە قوتوانەمان نەبووە و هەموو شتەکان لە گوندەکانەوە هاتووە فرێش بۆ خواردومانە کەواتە شێوازی ژیان و خواردن کاریگەری هەیە نەک هەر بۆ دڵ بۆ کۆمەڵێ نەخۆشی کە لە کۆرپەکانمانا بە دەکەوێت. دڵنیاییەوە من بۆی شتەکەمان ڕاست کەینەوە خواردنێکی تایبەت نییە بڵێین وەڵا ئەم خواردنانە ئەبێتە هۆی نەخۆشی دڵ بەڵێ. مەبەستم لەوە بوو خواردنەوە کحولییەکان لەگەڵ جگەرە کێشان بەڵێ. نا خواردنێکی بەڵام ئەوەی ئەو قسەی جەنابت باسی ئەکەی کەوە خواردن تەندروست تەسیری لەسەر ژیانی خێزانەکە و مناڵەکانیان ئەبێت بە دڵنیاییەوە لە پێش لەدایک بوون و لە دوای لەدایک بوونیش. ئەوانەی کە خواردنێکی تەندروستیان هەبووە تەبعەن تۆ لە ژینگەیەکی پاکە و لە خواردنێکی باشەوە بیت ئەگەری هەندێک نەخۆشی هەیە کە بەهۆی پیسبوونی ژینگەوە بەڕاستی ئەگەر ئێمە نەیشارینەوە نەخۆشی کانسەر و سەرەتان ئەمەی کە ئێستا شێرپەنجە زیادی کردبێ بەشێکی یەکێکە لە هۆکارەکان هۆکارە ژینگەییەکانی پێوترێ ئەمە بەشێکە لەوە کەواتە بەخۆی ئەو خواردن و ئەو بەڵام ئێمەش بیریشمان نەچێ ئەو خواردنانەی کە خێزانەکان گەورە بوون ئەوەشت باست کرد لەوانەیە هەر یەکێک بگەڕێیتەوە ئەڵێ چواردەسکی کردووە دەی بۆ ماوەتەوە لەو چوارە نەزانراوە چی بووە ئەڵێ مناڵێکم هەبوو تەمەنی تا یەک ساڵی هەر هەناسەی توند بوو لە یەک ساڵی وفاتی کرد وەختی خۆی ئەو هۆکارانە نەزانراوە یعنی بەشێکیشی لەوە چێ ئەوە هۆکارێک یعنی نەخۆشیکی بۆ ماوەی نەک هەر نەخۆشی دڵ نەخۆشی تریش هەبوو بێ کە خەڵک نەیزانی بێت بەڵام ئێستا تەشخیسکردنی نەخۆشیەکان یعنی ئەوەیە تۆ نەخۆشەکەت لەوە چێت جارانیش هەر هەبوو ئێستش هەبووە ئێستا ئامێری پێشکەوتوو هەیە کارئاسانی هەیە خەڵک جاران لەوانەیە بۆ پشکنینێک لێرە لە کوردستانەوە بڕۆشتایە بۆ بەغا تەنها لە بەغا هەبوایە ئامێرێک تەنها لەوە هەبووە بەڵام ئێستا تۆ لە ناو ماڵەکەی خۆتا هەیە لە تەنیشت ماڵەکەی خۆتا هەیە ینی ناو شارەکەی خۆت هەیە بۆیە تەشخیسکردنی نەخۆشیەکان بۆتە هۆی ئەوەی کە نەخۆشیەکان دەرکەوێت بەشێکیشی ئەوەیە. باش دکتۆر یەکێک لە نەخۆشیەکان کە لە دڵی مناڵانە هەیە ڕۆماتیزمی دڵە بەڵێ. ئەمە لەبەر هەوکردنە وایە؟ بەڵێ بەڵێ. ئەم هەوکردنە هەندێک جار دکتۆر بەردەوام کە ئیتر ئەبینین مناڵ ناسکە بە تایبەت ئێستا هەوا ساردی کردووە زوو تووشی پەتا ئەبێ نەخۆشەکەوێ تووشی هەوکردن ئەبێ زۆر جار دایک و باوک بۆ نمونە خەمێکی ئەوەیە دژە ئەم دەرمانی دژە هەوکردنانەی پێیاڵێڵێ بۆ نمونە با یەکێک لەو گرفتانەی لێی بێ دوور بێ هەر ئەم ڕۆماتیزمی دڵەیە ڕاستە. چی بکەن بۆ ئەوەی کە ئەها دژە هەوکردنەکەش هەروا بەکار نەهێنن چون وایە. ئەوەش لە یەک دنیا لایەنی خراپی تری هەیە بەکید. هەم لەم لاشەوە بۆ نمونە توشی ئەم ڕۆماتیزمی دڵە نەبن. سەراحەتەن ئەوە وتم پزیشکە پسپۆڕەکە بڕیارەدات لەوانەیە مناڵێک هەبێت دایکەکە وا هەستکات کە هەموو لەوزەتێنێک هەموو پەتایەکی ڤایرۆسی قوڕگ و ئەمانە ئەبێتە هۆی ڕۆماتیزمەی دڵ شەرت نییە یانی یانی بەو جۆرە نییە ناشکرێ. کرنێک خوا نەخواستە لە کۆتاییا ئەبێت بەم ئێمە یەکێک لە بەکتریاکان ڕۆماتیزمە. یەکێک لە بەکتریاکان کە ڕۆماتیزمەی دڵ هەر rheumatic fever ی پێوترێ ڕۆماتیزمەیە کۆمەڵێک نیشانەی هەیە یەک شت نییە جومگەکان ئەگرێتەوە دڵ ئەگرێتەوە کارەبایی دڵ ئەگرێتەوە یانی نیشانەکانی زۆرە گرێی تایبەت دروستەکە یانی یەک نیشانە نییە کۆ نیشانەیەکن بەیەکەوە ئەگەر ئەمانەی تیانە بێ نا پێی ناوترێ ڕۆماتیزمەی دڵ یان ئەگەری بە ڕۆماتیزمەی دڵ ناکرێ هەموو مناڵێکیش تۆ بیرکەیتەوە وەڵا لەوزەتێنێک ئەبێتە هۆی ڕۆماتیزمەی دڵ یانی شتەکە زۆر کەمە بەو جۆرە نییە کە خەڵک لێی بترسێ و ئەمەش مانای ئەوە نییە کە خەڵک لەبەر ترسی ئەم نەخۆشیە هەر کاتێک ڤایرۆسێکیان گرت پەنا بەرنە بەر ئەنتیبایۆتیکەکان دژە بەکتریاکان واست باست کرد بە دژە بەکتریاکە لەو کاتە زەرری زیاترە بێ سیستمی بەرگری لە شتێکەیە تۆم بەکتریایە کە بەکاری یەنی ئەم ئەنتیبایۆتیکە بۆ شتێکی ترە ئیستیفادەی لێ ناکا دوایی ئەو بەکتریایە وەکو چۆن ئەڵێی بەرگری بەرامبەر بە دژە بەکتریاکە دروستەکە کاتێکە لە کاتی خۆیان پێویستی پێیەتی بەڕاستی ئیشی لەسەر ناکە. باشە وەکو دواین پرسیاری من دکتۆر ئێستا بۆ نمونە. ئەو خێزانانەی کە منداڵیان هەیە چ کوڕ بێ چ کچ بێ دڵی کونە ئەم منداڵەی تر وەکو پۆلێنەی بەڕێزت کردی هەندێکیان بە سروشتی ژیانی خۆی شوێنەکە پڕە بێتەوە چاکە بێتەوە بەڵام ئیترم گەورە ئەبێ ئەگەر ئەمیش جارێکی تر چووە خێزانێکەوە ئەگەری هەیە لە مناڵەکەیا دڵکونی ڕووبات. بەڵێ ئەگەرەکە چۆنە لە چاو کەسێکی ئاساییە یانی بۆ نموونە ئەگەر بە نموونە بێنینەوە من و تۆ تۆ هیچ کێشەیەکت نەبووە لە مناڵیا بەڵام من ئەو کێشەیەم هەبووە ئەگەری بۆ مناڵەکانی من لە چاو کەسێکی ئاساییا زۆرتر ئەبێ ئەگەرەکە بەو جۆرەیە ئەوانەشی بەشێکیشیان بۆ ماوەکەی زۆر وەکو تونتر لەسەری دەرەکەوێ ئەگەری هەیە کە تیایانە دەرکەوێ بەڵام ئەگەر دایکێک یا باوکێک بە مناڵی ئەم کێشەی هەبوو بێ بۆ نەوەکانی خۆی بۆ مناڵەکانی خۆی ئەم ئەگەرە زۆرترە لە چاو کەسێکی ئاساییە. کە نەیبووە پێشتر. کە نەیبووە ئەگەرەکە زۆرترە بەڵام شەرتیش نییە ڕووبا. باش دکتۆر با منیش دوا پرسیاری خۆم لە بەڕێزت کەم بە کورتی وەڵامم بەیتەوە زۆر جار ئەو مناڵەی گرفت یان نەخۆشی دڵیە دایک و باوکی ئەترسێ ئەڵێ با خۆی زۆر هیلاک نەکا ئەم منداڵە بێگومان جموجۆڵی هەیە حەزەکا وەرزش بکا ئەم مناڵانە بەڕاستی وەکو جموجۆڵ و وەرزش چۆنن نابێ زۆر خۆیان هیلاک کەن؟ بەپێی جۆری نەخۆشیەکەیەتی ئەگەر ئەوەی کونە بچوکەکان بێت و نەبێ هیچ ترسێکی نیە خۆمان پێی ئەڵێین ئەڵێین وەکو کەسێکی ئاسایی تەعامولی لەگەڵ ئەکەی بەشێکیشیان ئەوانەی کە ئاڵۆزە ئەتوانن بچن خوێندن بکەن بچنە قوتابخانەکانەوە بەڵام لە هەندێک وەرز و لە مەسەلەن لە پایز و زستانا لە کاتی پەتا وەرزیەکانا ئاگایان لە خۆیان بێ چونکە ئەم پەتایانە لەمانا تۆزێک نیشانەکانی کاتە دکتۆر قورستر ئەو دەرەکەوێ. ڤاکسێنی ئەنفلۆنزایە ئەوان بەکاری بهێنن؟ بەڵێ ڤاکسینی ئەنفلۆنزا بۆ ئەو کەسانە باشە کە نەخۆشی درێژخایەنیان هەیە. ئێستا ئەم مناڵانە لێی بەن لەبەرئەوەی کە باشترێکە توش نەبن؟ ئەوانەی کە ڕەبوویان هەیە بەکاری باشە. بێنن ئەوانەی کە نەخۆشی درێژخایەنیان هەیە و زوو زوو تووشی ئەوە بن باشە باشترە. زۆر زۆر سپاس بۆ بەڕێزت دەست و بۆ خۆش بێت دکتۆر زانیارەکانت سپاس دکتۆر. بۆ سلام زانیارەکانت زۆر بە هیوای سپاس. ئەوەی کە دایک و باوکان وانەی کە کۆرپەیان هەیە و زانیاری باش وەریان گرتبێ لەوەی نیشانە یاخود هەر شتێکیان لە مناڵەکەیان بەدی کرد باشترین ڕێگا ئێوەی پزیشکن کە بتوانن دەستنیشانی بابەتەکەیان بۆ بکەن سەلامەتی بۆ هەموو زۆر لایەک زۆر سپاس مامۆستا بەڕێزت زۆر بەخێر بێن. سەلامەت بی.